لەسەر پێشنیاری پلاسخارت پارتی و یۆنامی کۆبوونەوە شاندێکی باڵای پارتی دیموکراتی کوردستان و شاندێکی نەتەوە یەکگرتوەکان لەبارەی سەرنج و تێبینیەکان بۆ بەڕێوەچوونی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان کۆبوونەوە ئەمڕۆ یەکشەمە هەر یەکە لە هێمن هەورەمی و ئامینە زکری ئەنجامانی مەکتەبی سیاسی پارتی و جەعفەر ئیمینکی و ئەنجامانی بەشی هەڵبژاردنی مەکتەبی سیاسی لەگەڵ شاندێکی نەتەوە یەکگرتوەکان بە سەرۆکایەتی کۆل دیا کۆردۆر جێگرجینون پلاسخارت بۆ کاروباری سیاسی و هەڵبژاردنەکان و ئەنجامەتی پسپۆڕانی یۆنامی بۆ کاروباری هەڵبژاردن کۆبوونەوە و لەم بارەیەوە هێمن هەورەمی لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک بڵاوی کردۆتەوە کۆبوونەوەکە لەسەر پێشنیازی جینین پلاسخارت نێردەری تایبەتی سکرتێری گشتی نەتەوە یەکگرتوەکان بوو لە دوایین سەردانی بۆ هەرێمی کوردستان و کۆبوونەوەی لەگەڵ سەرۆک بارزانی و سەرۆکی هەرێمی کوردستان و سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان کە تێیدا داوای کرد شاندێکی پسپۆڕ و تەکنیکی و یۆنامی بێنە هەولێر و لەگەڵ شاندێکی پارتی لەسەر ڕاو سەرنج و تێبینی و بۆچوونەکانی پارتی بۆ هەڵبژاردنی پەرلەمان گفتوگۆ بکەن لە دانیشتنەکەدا شاندی نەتەوە یەکگرتوەکان جەختیان لە گرنگی و بایەخی بەڕێوەچوونی هەڵبژاردنێکی جێی متمانە و هەمووان و باشداری هەمووان کردەوە و ڕایانگەیاند بەپەرۆشن بۆ ئاگادار بوون لە وردەکاری سەرنج و تێبینی و بۆچوونەکانی پارتی دیموکراتی کوردستان